ئەکتەرێک زۆر سەرسامی چ کورد بێدان چ جیهانی بێت کە کاریگەی لەسەر تۆ هەبووە لە کاری هونەری تۆدا. ئەمە زۆر سەرسام لە بەڕاستی لە ئەکتەری مسری خاڵی خۆشببی ئیسماعیلاسن زۆر سەرسام و بەڕاستی زۆر متابعی شم کردیە و عادلیمامی زۆر سەرسامی بە بەڕاستی بەس ئەمە لە بۆی جسمەکەی من لە گەروان فەرقی هەیە. زۆر شتشالی وەردەگرم بەڵام بە جسمەکەی خۆم و بە شێوازیشی خۆم دیگەۆرم لە ناگەرم و بزانەوە یعنی ئیوانیان شانەش دەکەم زۆری شتەیە ئیوانی شەوەریش دەگرم بەڵام بە شێوازی خۆم بڕۆکە وشکەبرگوت بڕک بەهاراتی بی بەروشتی و پێدا دەکەین بڕۆکە خۆشدری دەکەین لە بەڕاستی لە کوردیش ئەکتەری باشمانگەرە زۆرە و زۆر شانم زۆر بەشانم زۆر پێ باشە زۆر خۆشنی یەک لەوان ئەیامەکرم بەڕاستی ئەکتەرشی زۆر زۆر باشە. باشە دناوە هەواڵێن تەدا دناوان کۆمدیەنەدا تتکاری یعنی ئەگە ڕۆڵێکی وانە بلەیستی کار ڕۆڵێوانە و گەلێکی باندۆ لەسەر هەب گەلێکی کاریگەری لەسەر هەبە ئەینی ڕۆڵێوانە بۆ مە دوبارە بکەی کاتکاری بەڕاستی نرم زۆر بە زۆربیان بەڕاستی زۆر زۆریان زۆر حەزمی بە تەمەشاکەم باز بە تایبەتی ئەمە لە بۆی دەستپێکم زۆر لەگەر کاگایامی بووە زیاتر ئیشەکانیشمان زۆر پێکەوە بووە. ڕحمەت بی کاگ نەوزادیش بەڕاستی نەوزاد ڕەمەزان شتەشی هەبوو خوا ئەفووی بکە زۆر برا دەرمان بوو ئەمن و ئەم زۆر درمان پێخۆش بوو و ئێستا دەگە زار بەزە بازەکەین وار دوکمان دەست بە گریان دەکەم دێتەوە بامە زۆر زاردەوە بۆ دەورشی هەبوو لە درامایەکمان هەبوو هەر بە خۆمیشم تێدا دەکرد ئازە نەوزاد ڕەمەزان وچی لوتی ئەو هەلێ دەکرد زۆر جوان بوو ئازە دەورەکەدا ڕۆژ ئەم پێشی بچینە یانی نادەستور گوتی ئاگوتی ئەو دەورە دەبی ئەتو ئەها بینم پێم بوو گوتی باشە بۆ دەبیلیست شت ئەو هەلێ وکرد دەستەکە بۆ ئەزە وشی باس لەگە بابی باب ماتولۆ نایە کۆ لە کۆستەکە لە تەمام لەو گۆڕە بەخۆم دەکات بە خۆم دەکاتم یادی بە خێر زۆر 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 بەڕاستی کارسازی ناخۆش بوو ئەیامەکرمە گەلا سایشکەیت لە ئایامەکرم ولهی ئایام ئەکرم زۆر شتی نازم شانی ئەمی ئا باس کە ئەو شتێکە زۆر بلایتەوە جێگەی سەرنج و جوان ولهی ئەو شتی زۆر بلای منەوە سی زۆر سەرنجە ئامی کاتە نەک لە کاتی تەمسیر کاتێک بە سەرهاتێکی خۆی دژێرتەوە کە بە سەراتەکەی دژێرتەوە یەک لەوان ئایام یەک لەوان شێرزاد پۆلیس کە بە سەراتەکەی دژێرتەوە قەت ئەتو تۆقناکە ئەو بە سەراتە ڕوویداە و هەز دەکەی ئێستەوە بەخۆی تی واشتەکەی دەکەس تەمسیرەکە لۆ دەکە ئەزە خۆی دەکرد تەقلی تێدایە خۆی دەکە غەرناهی تێدایە خۆی دەکرد ئەرمی شتەکە دۆ جوانی لۆ دژێرتەوە زۆر سەرسامم بەو شتانیان. باشە تو ئاستێ ئەمبژین کۆمێتیە کۆمێتیانان یەن هونەرمەنددان نەها لە باشووری کوردستانە چاوادبێنی وەکو پێدبیە لە کار و چاڵاکیێن وان بن لە پرۆژێن وان بن لە هەر تشتێکی کو تایبەت بێت بە بەخوای لە کۆمیدی لە هونەرمەندان کە ئەکتەری کۆمیدی زۆر زۆرە بەڵام کۆمیدیش حدودی خۆی هەیە بەڵام لەناو کۆمەلگایمە ئێستا هەموو شتێک تێکەڵاو بووە تێکەڵاو بووە نازانن کۆمیدیان کە زۆر زاری هەیە نەفەر هەیە لێ دەپرس بەزان تو ئێستاەوە لەناو تەمسیرەکەی کاکەم ئێستا لە دەرێمە ئێستا من گۆوارم کە لە ژۆر لە جێ لێتگا تەمسیر شتەشکێ ئێستا شتەشکێ بەکم تو دەبێت دەهمان بگری بەڵام بە وش جناب دەباست کرد هونەرمەندان زۆر بڕە غەریبن بڕە غەریبن هونەرمەندان چینێکی زۆر گەورەنە یعنی وا بە ئاسانی بە وشەک ناتوانی باز بکەی بەڕاستی زۆر هونەرمەندمان هەیە ئێستا لە ماڵەیە بەداخەوە زۆر بەداخەوە یعنی هەتاکوی ئێستا یعنی دەرفەتە چوای لۆرە ڕستپە والله هونەرمەندمان هەیە ئێستا ئەو چەند ساڵە نیێ و دانیشتێ لە ماڵێ والله بیهینی لەسەر یعنی برم نازام چ دەکاتن بەڵام ئەو دەرفە لە نازان ئێستا هونەرمەندانی مە نازان نەلو هونەرەکەی غاردە نەلوکرێخانی غاردە نەلو بژێژیانخ هونەرمەند کو دەبێت هونەرمەندی مێشی ساوی و بتانی خزمەتی ئەو کۆمەلگەی بکاتن نازامەگە وەکو جەنە بەت باست کرد نازام کو دەبینم بە قورآن ئێستا هیچ ڕوو ناکاتی شیلا بینم بەڵام دەی بە هەوڵ و جددی خۆت بدەی بەڕاستی غار بدەی ئەکێک لەوان با من دمێ نای بینم یەکە وشی مەسەنە تاها ئاغەزانێ سی سال و سی پێ سا چه ساڵەوە خزمەتی و نەری دەکە والله ئێو ڕۆژی دیتم یعنی لە جێ خۆم وەخت و شێت بم یعنی وەخت شێتم کابرا نەخۆش ئێستا سەد نەخۆشیە کەسێک نەلێ ئەلو کاکە تو چی ئەلو چه ساڵی ئەتو غار دەدەی والله ئەو زوو مەخا بخوا لێرت ئۆش کۆمیدیەکە هەلێری نازانەکە تو چی پێ بری والله نیستم بێنەکە لە دەریت پێی پێکەنی من نازانی چی پێ بریم بەڕاستی ئەو جەریمەیە بەڵێ ئێوە لەگەڵ بۆنم لە هونەرمەندەکانی دیکە هەمانجیتان هەیە یاخود لەگەڵ هونەرمەندەکانی بەشەکانی کوردستان بۆ ئەوی بێکەوە کارێکی گەورە بکەن هونەری بە خزمەت بە هەموو پارچەکانی کوردستان زۆر برادران ینی بەڕاستی تاونەشی باشمان هەیە بە تایبەتی خۆم بە لێرکانە خۆم لێرکانە بە لەسیات کەس بڕیار نەدەم ئەمە بەخۆم فەرمان بەرم لێ بەڕبراتی هونەری شانەوە وەکو ڕێی
شانوی براستی برز ما مستهیوا ام برز روبراتی گشت روشو میری هنر ما مستفران براستی اتمامشی نک هر اتمامشی گشتی به همو پارتکا یعنی او پارتکانی کردستان دو با عراق گشتیش همه هنگجیش باشه لروی هموش دکوه بلام وکو خوشم شخصی یعنی براستی همان جمع لگر همو هنرمندانی کردستان هیا زور هاتو تیج باش من هیا و گفتگوی چی باش من هیا و بنیازی پروژه زور باش تریشین و بخوشت بزن و دو سال و سه سال و دیده بی برنامه بزن بزمانی همونش لگر سلیمانی هنرمندان سلیم کاغ احمد و علیش لگر مالین او سه سال همان جمع باش من هیا و پیشتریش امنو کاغ براستی احمد دنبال بریم باز کنی لگر کاغ مروفی پیش برنامه شکش مهابو لیون داریم زمان 10 ساله ما گوشتی چی باش بانیه ولی گدوه چیش ولی گکرکوچیش و انشالله ولو نزدیکانه ولی گکرکوچی لمانیه اگر خواره چی بیخی لمانی فستیوال لفستیوالی اولش باش دار بین ل لبنان نازنام شعر رو دهه تا بکار بله اف شعر رو لکو هاتی او چی ما بته دهه گوتن شعر والله او شعر رو یام کاتی خوی فیلم کم اخی لگر این او اهم نه لمن لشیر لگه که حسنی فلیم اکمال کرد نه لمن فلیم دوره که دوره چی کابل شیر و تقریبا نمس سیاسی اگه بود از لیون در ناو ناو شیر کت دوم هر ناو شیر است در لام زیاد کار پیام دریان شیر شیر بله که کو بر خود باز کت پیش تو داده بینی هنرمند یک 25 سال 30 سال خدمتی هنری کردی دکاد بلام لپرک دان دمرت یعنی نخور دکاد دکاد خسته خانه و به بدن جی جان دست دام بله آیا که هاو کاری نکردن که آور نادری توام حتی که خودی هنرمندانه بگشتیان لعنتی پیوندیدار و کو وزارت روشنبیری یا برابری هنر روشنبیری یا سرمایدارانش بگشتی آور له هنر ندانه و که بشه چی گرینگی کامل گیا. بله، واللهی با خوی خلیلی جورا له هنرمندان. بله. خلیلی دومیش له سیاست مداران. بله. خلیلی سومیش آوز وزارت روشنبیری. گر باشی هم که هنرمندان له چه حالی هنی؟ بزنم. لعنتی پیوندیدار له چه حالی؟ بزنم. هنرمندان. يعني نابي زياتر هنرمندان تركيز لسر وزارة الروشن بيريب قال يعني أما نابي حتى هر داني شندبي أما برنامج ما نهبي برنامج شداني لمود وأما إيش ما بوزارة الروشن بيري نبي لروي مادي وبراستي دبي أما بيرب كانوا بزان أما زور زار سفر ما كردي تسوينا ولا تدينا وقصي جورة ده كان دينا ولا سيستم ويا سيستم ويا سيستم ويا السيستم شو ده دني السيستم دبي أما لو خمان داني السيستم لو خمان داني من وزارة الروشن بيري بدينا حكومة بيرين أبا او سیستم ما نه، او ایش ما نه، او کار ما نه، لامودو آمدمانی کمپانی ها بی، لهو کمپانی ها دعمی کاری هنری بکن و انگوش وزارت روشن میری روی ایش کو انگوش زخد بکن. ام باشه کمپانی کدی براستی امضا صرف خصص دکه کمپانی کدی با ملاین دلار قازان دکاتن. یکی چی ملاین دلار دو اتوش تشریب و ولات که خود صرف نکه. اتو خیر و برکتی لو ولاتی دبینی. بله ما کو شخصی خوام امضا ل مثلا ل برادران نامی نه هم دست کن کوبا نه این هنده کان لبیم کم دعایت که گلیم لکه زور لب از رگان امن لدر که هر یک چیش بدم براسی تقصیران لب من که لب زور زاریش پیام گویی ما بازم بخوام نه ارمش شخصی زاری اند ایش بکم بلام سیستمش کاشه مثلا کدرم حکومت یعنی بون من اما او با تکه هنرمندان نظرم اما فقیر نیله بلام اما شرمنین یعنی نامانوی هندش تی بیکن دمانیه بس ریگاش جوان حکومت بخوی بره بره که والله انگونه بن امش اسم بن اکری که دیما و هر عیش و تصرف دن ابا بابا گل تو کلتوره کد نبی هنر کد نبی که کس نن نسی اما سفرم کرد شما کوریا فلیمک مانت لکوریا بو لسر است 3000 فلیم خلاطی یکم اینا گیش مو ایرو کنه صد بر قمان ود گیش مو ایرو کنه بر روبری گشتی اگه لینه به مخلات با وگرتیا حتی وقت خور زریده روداه و پیش لس زریده کلا سر نوسی گویی گوهران ولی کوریا توقعی ببرند که لس زدش تقصیب داد زد کرد. و کنی وای. اوت سال ساله سندیکه هنرمندان کردستان پروژه چی خانه نشین هنرمندی دایت پارلمان وابزان میستاش بسیار وای کبری پارلمان تنام ببینی با قرآن بزیان کردی. با قرآن نازل شی اند نه. ای که خو کوره. اگه هنرمندان قصه چین اکن لبوی نانیش تک تک بسی دمانیش تجی براسی با کلمه هنری برین که که اشما هنرمندین. اما شرمن بخوی روشن بیر شرمن بخوی به هندشته دربری ایدان گوش برگ فکر کن یا که خو خود دزانین دزانین والله وزن خوش خبز وشی اما تقدیم ما کرد خو وزن آن نبود ایتر نفهم بله برستان لذت